بینەران بیسەرانی خۆشەویست ئەم کاتە و گشت کاتێکتان شاد و بەختەوەر. خۆشەویست وا جارێکی تریش لە ڕێگەی شاشە جوانەکەی کەناڵی دیمەن تیڤی بەیەک دەگەینەوە، هیوادارین ئەڵقەی ئەم جارە جێگەی ڕەزامەندی هەموو لایەک بێت. کێشەی ئەم جارەمان تایبەتە بە کێشەی نێوان ژن و پیاوێک. پیاوەکەی دڵی پیسە لە هاوسەرەکەی، بەڵام دڵپیسیەکە وەکو ئەڵێن لە جۆری عەیاری 24 ە. ئەمەندە توندە کە ژیانی خێزانی بووە بە دۆزەخ. هاوسەرەکەی ئافرەتەکە گەشتۆتە حاڵەتێک کە ئەڵێ هیچ چارەیەک نەماوە تروسکاییە نابینم بۆ ئەوەی لەگەڵ ئەم پیاوە بەردەوام بم ئەگەر بەم شێوە بمێنێتەوە. تەنانەت مۆبایلەکەی بەردەوام سەیرەکات بزانێ لەگەڵ کێ قسەی کردووە و چی کردووە و چی نەکردووە. بەوەشەوە نەوەستاوە. جی پی ئێسی لە سەیارەکەی بە دزی ئەوەوە داناوە بۆی بزانێ بۆ کوێ ئەچێ و بۆ کوێ ناچێ و کامێرەشی تیا داناوە. بەوەشەوە نەوەستاوە، کەسێکی خزمی خۆی ڕاسپاردووە تەکسیی هەیە موتابەعەیەکات، معاشکی بۆ بڕیوەتەوە بەس بۆی بزانێ ئەم ژنەی چی ئەکات، بە شەرتێ ژنەکەی مامۆستاشە لە مەکتەبێکی کچان، پیاوی لەگەڵا نییە، بەڵام ئیتر ئەم بیرکردنەوەیە، ئەم کرمە لە مێشکی ئەم پیاوەیە کە زۆر جار وایان ناو ناوە کە ئێمە ئەڵێین ئەمە دڵپیسییە، ئەمە گومانە، ئەمە ئەفکار و بیر و بۆچوونی وەهمییە، دروستکراوە، بەبێ ئەوەی لە واقعا بوونی هەبێت، بەبێ ئەوەی بەڵگەیەکی لابێت. کەواتە ئەم پیاوە کێشەیەکی گەورەی هەیە، کێشەکەشی ڕەنگیاوەتەوە لە ناو خێزانەکەیا، لەسەر مناڵەکانی، لەسەر چواردەورەکەی، خەسوو و خەزوور و تەنانەت دایک و باوکی. بۆیە ئێمە قسە لەسەر ئەوە ئەکەین. هەوڵ لەگەڵ ئەم پیاوە ئەیەین تا چەنگ ئەتوانین کاریگەریمان هەبێ لەسەری، تا چەنگ ئەم ئەتوانێت گۆڕانکاری لە خۆیا بکا و ئەم میوانە بەڕێزانەشمان هەیە لێرە لەگەڵمانن سوپاسیان ئەکەین، ئەوانیش هاوکاریمان ئەکەن، کاتێکیش بۆوان دیاریەکەین تا بتوانین پێکەوە هاوکاری ئەم خێزانە بین ئەوەندەی ئەتوانین، زۆر شتیش هەیە خۆ شەرت نییە هەمووی چارە هەموو شتێک چارەسەری هەبێ، بەڵام ئێمە هەوڵی خۆمانەین ئیتر خوای گەورە ئەفەرمێ لە تۆ حەرەکە و لە من بەرەکەت. پاش کەمێکی تر دێینەوە خزمەتتان. خۆشەویستان دووبارە سڵاو. سارا خان بەخێر بێ کچێ من. کاک نوعمان تۆش بەخێر بێ. زۆر سپاس زۆر سپاس دکتۆر گیان. با سارا خان لە تۆوە دەست پێ بکەین کچێ من. کێشەکەت چییە؟ هەرچەندە من لە پێشەکیا هەندێ شتم باس کرد بەڵام با لە خۆتەوە لە زاری خۆتەوە گوێبیستی کێشە و ئارێشەکانتان بین بەڵێ. دەست خۆش بۆم بەرنامەیە سپاس بۆم دەرفەتە کاک دکتۆر کاک دکتۆر وەڵا کێشەکەی من لەسەر دڵپیسی هاوسەرەکەمە بە جدی ژیانمان بۆ بە دۆزەخ یانی خۆم دەوام هەیە جاری وای وام لێ هێت ئەڵێم هەر نەچمەوە بۆ ماڵەوە بەڵام لەبەر مناڵەکانم ئەڵێم با بچم بۆ ماڵی خوشکم یان باوکم بۆی تۆزێ مێشکم ئیسراحەت کا بەس تر کە من ئەچمەوە بۆ ماڵەوانێ ئیتر ئەڵێ ئەچم بۆ مەحکەمە پرسیار لە کوێ بوویت چیو کرد خەریکی چی بووی بە چیەوە مەشغوڵ بووی بۆ ئەمڕۆ جوابی تەلەفونت نەدایەوە بۆ درەنگ جوابت دایەوە بۆچی ئێستە هێیتەوانێ ئیتر بەم پرسیارانە بێزارتەکا بە جدی وام لێ هاتووە یانی هەر حەز ناکەم بچمەوە بۆ ماڵەوانێ. کاک نوعمان گیان. بەڵێ دکتۆر گیان. جوابت چییە بۆ سارا خان؟ دکتۆر گیان ئەڵێ مەحکەمە مەحکەمە مەکات یانی ژن و مێرد تەمەن یەکەم شت دەبێ سیقە و متمانە هەبێ بە قوربان. زۆر ڕاست. هەر خێزانێک متمانە و سیقەی تیا نەبوو موستەحیلە تیایا بەختەوەر بی. من پێش ئەوەی جەنابت قسەکانت بکەی حەزەکەم یەک شتێ پێ بڵێم. وەڵاهی ژن بێ یا پیاو بێ ئەگەر نیازی خیانەتی هەبێ خوا نەخواستە نیازی خراپەی هەبێ یەک فەوج جەیشی بە دیارەوە دانیشی خۆی ئەکات ئەگەر بیەوێ بۆیە ئەڵێ نەبێ سیقە و متمانە هەبێ فەرموو. دکتۆر گیان من ئەگەر پیاو پیاو بێ دەبێ ئاگاداری ژن و ماڵ مناڵی خۆی بێت خاسەتەن ژنەکەی لەبەر ئەوە هۆکار زۆرن من پێنج شەش برادەرم هەیە بە حوکمی ئەوەی کە من لە دەرەوە ئیشەکەم و کەسێکم خاوەن کار و کەسابەتی خۆمم بۆم باس ئەکەن بۆمە گێڕنەوە کە ئیتر گیریان خواردەوە دەست ژنەکانیانەوە سەرگەردان بوون جا منیش دکتۆر گیان نامەوێ وەکو ئەوانم لێ بێت بەڕاستی من ژن و ماڵ و مناڵی خۆم خۆشەوێت نامەوێ ژیانم لێ تێک بچێت نامەوێ ماڵ و مناڵم بفەوتێنم ئینجا دوای هۆکار زۆر زۆرن نمونە من هاوڕێم هەبووە زۆر سیقەی بە برادەرێکی خۆی هەبووە تەنانەت هەنێ هۆکاریش هەبووە کە ئیتر ماڵ و حاڵ و هەموو شتێکی خۆی یاوەتە دەستی ئەو برادەرە لەو لاوە سەیری کردووە ئەم برادەرەی خیانەتی لێ کردووە. کە خیانەتی لێکردووە لەگەڵ ژنەکە سێ لەگەڵ ڕێکەوتووە جا من لەبەر ئەوە ئەترسم ئەم هەموو لێپرسینەوەش ئەکەم ناهەقم مەگرە دکتۆر گیان. یانی سارا خان کە ئەمە ئەڵێ دیارە لە خۆشەویستی تۆوەیە ئەڵێ بۆ بەرژەوەندی تۆ من واکەم بۆ پێو ناخۆشە. کاک دکتۆر ئەم ئەڵێ هاوڕێکانم ئاخر ئەم ژنی هاوڕێکانی خراپە و خیانەتیان لێکەن خەتای من چی ئەنجا خۆشەویستی چی ئەم هەم زۆربەی کات شتی واڵێ یەعنی تر تۆ خەریکە شێتەبی ئەڵێ تۆ لە من جوانتری لەوە چێ بۆیە یەعنی خیانەتم لێکەی یان هەنێ شتی واڵێ ئیتر ئەقڵ تەسەوری ناکات بۆچی من بە ئاگری کەسانی تر بسوتێم ئەم هاوڕێکانی خێزانەکانیان خراپە و خیانەتیان لێکەن خەتای من چیە؟ ئەنجا هەنێ کات یەعنی تر واو لێ ئەکات بێزارە بی بێتاقەتە بی شتی وا ئەڵێت ئیتر ها ئەڵێت چەند جار قورئانم بۆ خواردوە کە من کەسی خراپ نیم ئەملاو ئەولام نیە من یەعنی لە عایلەیەکی ناودارم لەم شارە یەعنی خەڵک زۆر ئەمان ناسێ بەڵام ئەم خۆی پێ ئەڵێت پێشتر من ئافرەتی ترم ناسیوە خراپ بوون ئەم لە خۆیەوە سێرەکات یەعنی کە ئەم لەگەڵ ئەم ئافرەتانە بووە لە خۆی سێک وازانێ منیش وەک ئەوم چەند جار قورئانم خواردوە کە من شتی خراپ و ئەملام ئەولام نیە بەس یەعنی ئەم هەر لەسەر ئەو فکرە خراپەی خۆیەتی فکری ناگۆڕێت. باشە کاک نوعمان تۆ هیچی لەم بینیوە؟ نەخێر. ئەی خۆ تۆ زەین چۆنە بەقوربان ئەبێ بەڵگە هەبێت یانی تۆ هەر ئەو ترسە نییە تۆ ئەزانی کێشەکە یانی ڕاستە کەسانێکە من دڵنیام تۆ ئەو ئافرەتەت خۆشەوێ هاوسەری خۆ خۆشەوێ بەتەکاری لەوە ناکرێ چێن پێشتریش دانیشتوین و قسەمان لەسەر کردووە لەگەڵ کەسوکاری تۆ لەگەڵ کەسوکاری ئەو معلوماتمان زانیاریمان لا هەیە بەڵام ئەزانی هەندێک جار خۆشەویستی زۆر ئەبێ بە دڵپیسی، غیرەی زۆر، ئیهتیمامی زۆر، لێپرسینەوەی زۆر کارەساتی لە دوایە. زۆر ڕاستە. ئەزانی حاڵەتەکەی تۆ گەشتۆتەوە دوای ئەوە با من ڕاستگۆ بم لەگەڵتا با دەست خەینە سەر برینەکان. ئەزانی یەکێک لە کێشەکانی تۆ چییە؟ پێشتر خۆشت بۆ باس کردم ئێستا ئەمیش باسی کرد دووباری کردەوە تۆ پێشتر ئافرەتی خراپت ناسیوە دوو لە ڕووی ئەم میوانانە و بینەران و بیسەران ئافرەتی لەشفرۆشە ناسیوە پەیوەندی و لەگەڵیانە هەبووە هاتووی لە چەند حاڵەت و کەیسێکەوە دە ئافرەت بێ با سە بێ با هەزار بێ شار یەک ملیۆن کەسی تیایە سەت کەس و هەزار کەس لە سەتا یەکیش نین لە سەتا point point چەند بێ چەقەڵ نابێ تۆ بۆ لە هەزاران بڵێن لە دەیان کەسی خراپەوە یەی ملیۆنان خەڵک تاوانبارەکەی بۆیە نەک هەر بۆ تۆ، بۆ هەموو ئەو پیاوانەی کە لە تەمەنی گەنجێتییە یا لە هەرزەکارییە پەیوەندییان لەگەڵ ئافرەتی خراپا هەیە، ئەبێ پێشبینی ئەوە بکەی ئەمە ببێ بە گومانی ئا ئەوە خێزانەکەی دوایی لە دوایە ژیانی خێزانی لێ بکا بە دۆزەخ. زۆر ڕاستە. هەموو شتێ باجی خۆی هەیە بەقوربان خوای گەورە هیچ شتێکی بەبێ کە باسی فاحیشە ئەکەن و باسی زینا ئەکەن باسی ئەوە ئەکەن ئاخر ئەمەیە کارەساتەکەی لەوانەیە تۆ بڵێی من ژنم نەیەنا ئەو کاتە من خیانەتم لەم نەکردوە ڕاستە بەڵام ئەمە کێشەکەیە چونکە ئەم ئافرەتە خراپانەوە بینیوە ئەڵێی بۆ فڵان ئافرەت وای کردوە بۆ ئەمە ئەکا بۆ ئەوە ئەکا ژنی منیش ئافرەتە کێ ئەڵێ نایکا ئەمە پێڵێن گشتاندن تعمیم لە کاتێکا جیاوازێکی زۆر لە نێوان ئەوانە و خێزانی تۆ و خوشک و دایک و کەسوکاری ئێمە هەیە کە تۆ بەڵگەت نەبێ بەقوربان شتێکت لەم ئافرەتە نەبینیبێ یەک کەس هاتووە بۆ باسکە بڵێ ژنەکەو لەگەڵ فڵان کەسا بۆ ئەمە بۆ ئەوە بۆ هیچ شتێک هەیە؟ نەخێر. ئەی باشە ئەم هەموو لێپرسینەوەی بۆ چی؟ دکتۆر گیان من ویستم ئاماژە بخەمە سەر شتێک کە زۆر زۆر زەرورە یەک لەوانە مەسەلەن کە جاری وایە ئێمە میوانێکمان یا کەسێک کەسێک یە بۆ ماڵی ئێمە کە لە نزیکی خۆینی ڕوویەکی خۆش دەم بە پێکەنین، حورمەتێکی چاک، ڕێزلێنانێکی ئەو پەڕی ئەو پەڕی یانی بڵێم شاهانە یانی من تێناگەم ئەم ڕووخۆشیە بۆ تەسلیمی من ناکا یانی بۆ لەگەڵ منا وانیە. خاتوو نیسان ئەبێ ئەڵێ تا ماڵ پێیە بە مزگەوت حەرامە. تۆ کە ڕێزی میوان بە ڕێزە بێ ڕێزی بگیرە کە بە ڕووی ئەوانەوە پێکەنی و قسەی خۆشیان لەگەڵا ئەکەیت و ئیهتیمامیان پێی ئەبێ هەمان شتیش و زیاتریش بۆ هاوسەرەکەو بکەی بۆ نایکەی ئێستا ژنەکانی گومانی لە چیەوە لێ دروست بووە ئەڵێ لەگەڵ خەڵکا دەم بە پێکەنینە و نەوعێکە و شتێکە هەر لە خۆیەوە شتێک لە مێشکا دروست بووە بڵێ تۆ بڵێ ئەبێ هیچی لەگەڵ ئەمانەیان نەبێ بەشەرێتی نەفسی ئینسان وایە ئەم خۆشی تەجروبەی خراپی هەیە ئەمە هەم یەکێک لە هۆکارەکانە بەڵێ. کاک دکتۆر ئەنجا ئەم تاڵاوی دنیای کردوە بە قوڕگی منە یەعنی من ڕوخۆشی چی پێکەن ئێمە ڕۆژ نیە شەڕمان نەبێت یەعنی معدل شەڕمانە کاک دکتۆر باسی میوانەکە. یانی ئێمە وا بۆ سێ ساڵیشە چ غەیری دایکم و باوکم و خوشکەکانم نەبێ کەس نەهاتوە بۆ ماڵمان ئەو جاری وایە یانی ئەونە شتی خراپی خستۆتە دڵی خۆی جاری وایە گومان لە براکانیشم ئەکا ڕۆژێک ڤیدیۆیەکی هێناوە ئەڵێ تۆ وەرە سێری کە ئەمە باوکێک برایەکە دەستدرێژی کردۆتە سەر خوشکەکە یانی ئەم بە هەموو ئەقڵی خۆی وا ئەزانێ براکانی من وان ئەڵێ بۆیە نایەڵم براکانی تۆ بێن بۆ ماڵی ئێمە من براکەم ئەونە مسوڵمانە ڕووی نایە سەی دراوسێک کچی دراوسێکەشمان بکات ئیتر ئەم ئەونە شتی خراپ بە مێشکیا ئەونە فکری خراپ بە مێشکیا ئیتر تەحەمولێ نامێنێ بێزار چەکات ئەنجا ئەم خۆی ڕووخۆشیەک نادا بە من مەعەدەل شەڕێتی ئەڵێ تۆ بۆ خۆو جوانەکەی تۆ بۆ جل و بەرگی وا لەبەرەکەی ئەم یەعنی بۆ ئەویش بێت وا ئەزانێ بۆ کەسانی تر من خۆم ئەگۆڕم. ئەزانی چۆنە کاک نوعمان جان یانی تۆ ئێستا سەیری کە مێشکی خۆ بە چیەوە مەشغوڵ کردووە لەوانەیە هەر ئەو کەناڵی کە تۆ لێو هێناوە چەند ئێمە تێبینیمان لەسەر ئەو کەناڵانە هەیە کە زۆر جار بە کەیفی خۆیان شت بڵاوەکەنەوانێ ئا ئاوا نازان کەسانێکەیە ئامادەباشیان هەیە ئەو بینینە ئەو شتە برینیانە کولێنێتەوانێ تۆ کەناڵێکە بەرنامەیەکی پێشکەش کردووە ڤیدۆکەی هێناوە برایەکەت هەیە حاڵەتی وا هەیە باوکیش هەیە تەعدا لە کچی خۆیەکە هەیە حاڵەتانەمان هەیە بەڵام حاڵەتی شازن تایبەتین لە ملیۆنێکە حاڵەتێکی وابێ لە 10هزارە حاڵەتێکی وابێ ئەمانە نەخۆشن ئێ بۆ تۆ ئەمە ئەبینی ڕێک ئەیهێنی ئەی بۆ ناچی ئەو ڤیدۆیانە بێنی کە هەزارەها برا خۆیانەکەن بە قوربانی بۆ خوشکەکانیان هەزارەها برا دڵسۆزی خوشکەکانیان بۆ تۆ ناچی لە بۆ بەس بەدوای شتە سلبیاتەکانا ئەگەڕێی بۆ چێمانە کۆکەیتەوە مێشکی خۆ وا لێکردووە تا ئاوا لە ناو فکر تا کۆمەڵێ ڤایرۆسی کۆمەڵێ میکرۆبی بۆ دروست کردووی کە لە سێبەری ژنەکەت سڵەکەیتەوانێ متابعەیەکەی لێپرسینەوەی لەگەڵاکەی مەحکەمەی لەگەڵاکەی بەڵێ. دکتۆر گیان ڕۆژگارێکی زۆر خراپ تێی کەوتوین پێویست دەکات پیاوەکەی لە ژن و مناڵی خۆی بێت ئەوەتانە لە مەحکەمە ئەیبینین چەنەها پیاو ژنەکانیان تەڵاقەیەن بۆ لەبەر چی لەبەرئەوەی ئەنتەرنێت بە شێوازێک زۆر بە شێوازێکی خراپ بەکاری ئەهێنرێت لەبەر ئەوە ئەگەر پیاو ئاگای لە ژن و ماڵ مناڵی خۆی نەبێت یعنی زۆر کارەسات تر ڕووەیە جا من ترسی ئەو کارەساتەم هەیە نامەوێ بەردەوام بێت ئەمەوێ بەو شێوازێکی خۆم ئەیزانم بیوەستێنم. زانی چۆنە کاک نوعمان گیان ئالێرەشا هەر عەینەن شت چاوەرێ بیرکردنەوەیەکی هەڵەی تر هەیە براکەم بۆ وا تەسەورەکەی ئەوانەی کە لێک جیابنەوە لە دادگاکان هەمووی بەهۆی خیانەتی زەوجیەوەیە نەخێر ژمارەیەکی کەمی بۆی خیانەتی زەوجیەوە لێک تێناگەن هۆکاری ئابووری هەیە ئەو سایکۆلۆجی ئەو نازانێ ئەو تەداخول لە ژیانی واقع و ئەمە یەکی ئەوان شخصیتیان زەعیفە ئەمە یەک. دوو، بۆ ئەوانەی کە خیانەتی زەوجیشن براکەم بۆ هەموویان ئافرەتەکان بەرپرسن؟ نەخێر ئێمە زۆر کەیسمان لای بڕۆ بۆ دادگاکان بینیومانە زۆر جار پیاوەکە خیانەتەکە بەقوربان پیاوەکە خیانەتی کردووە یان لێرە تۆ هەمووی کۆ کردووەتەوە مادەم ئەنتەرنێت هەبێ مادەمم لە مەحکەمە ئەمە هەبێ دیارە ژن بەرپرسە لە لایەکی تریشەوە باوکە هەموومان سەیری ئەنتەرنێتەکەین کاک نوعمان گیان هەموو جارێ ئەنتەرنێت خراپ نییە ئەنتەرنێت شتی باشی تیایە ئێمە ئەکەوێتەوە سەر ئێمە ئەنتەرنێت چیە ئەم مۆبایلەیە ئەمە ئەمە بێ گیانە ئەمە هیچی تیا نییە ئەمە بەڵام بەرنامەکانی ناوی کاریگەری ئەو تەلەفیزۆنە خۆ بێ ڕوح و گیانە مجموعەی ئالەت و بابەتی تەکنەلۆجیە بەڵام بەرنامەکەی ناوی گرنگە ئێ باشە من خۆم ئینسانم ئەقڵم هەیە ڕاست و چەپی خۆمەزانم من یەم سەیری ئەو شتانەکەم لە ئەنتەرنێتە لە تەلەفیزۆنە کە خزمەتی خۆم و کۆمەڵگاکەم و ماڵ و مناڵمەکە بەقوربان بەس سەیری شتە باشەکان ئەکەین بۆ تۆ گومانە هەیە ئەگەر شتێک لە ئەنتەرنێت بڵاو بووانێ بێ ژنەکە و بەس سەد شتی باشە یەکێکی خراپە بەلای خراپەکەیا بچێ سێ ئەگە تۆ وردە ورد ئێمە بچین ناو بابەتەکەوە دیارە سەبەبەکانی ئەم دڵپیسیە و چیە بۆ وای لێ کردووی هەرچەندە تۆ قەناعەتت بەوە نیە ئەمە دڵپیسی بێ ئەڵێ خۆشەویستیە بەڵام خۆشەویستی زیاد لە پێویست غیرەی زیاد لە پێویست ئەبێ بە دڵپیسی. بەڵێ ئەنجا بیرم چوو کاک دکتۆر باسی کە من دەوامەکەم مامۆستام چەند ساڵە خوێندوومە ئەم هەڵەسێ و دانیشێڵێ بێت واز لە دەوامەکە بێنی من مامۆستام لە مەکتەبێکی کچان یعنی پیاویشی تیانێ بەڕای من یعنی ئەگەر ئافرەت عنی خۆی مرد بێ لە ناو هەزار پیا بێ کەس ناتوانێت سنووری ببەزێنێ ئەم زۆربەی کات ئەڵێ بێ تۆ واز لە دەوامەکە بێنی من چەند ساڵە ئەخوێنم ڕەنج و ماندووبوونی خۆمە بۆچی ئێستە وازی لێ بێنم یەعنی مەعاشێکی پاک و تەمیز وەرەگرم چاوم لە دەستی کەسەوە نیە ئەنجا باسی ئەنتەرنێت ئەکا وەڵایی سوێنم لەسەری نیە ئەوە سێ ساڵیشە بێ ئێمە خەتی ئینتەرنێتمان نیە لە ماڵەوانێ ئیتر ئەم پیاوە هەر ڕۆژە و شتێک ئەدۆزێتەوە هەر دەقە و بەدوای بیانوویەکا ئەگەڕێت. جا یانی نا ئەوە من تەداخولیەوە ناکەم. خۆزگە تەحەمولمان بکردا هەموومان خەتی ئەنتەرنێتمان بپچڕانایە بەڵام ئەگەر باشیش بەکاری بێنی خراپ نییە یانی شتێکی سەردەمیانەیە هەموو دنیای هێناوەتە ماڵەوە بەڵام ئەوە نیتانە خەتی ئەنتەرنێتان نییە و ئەوەسا گلەیی ئەوەشی ئەڵێ ئێمە لەوەشی بێبەش کردووین. زۆر تەواوە دکتۆر لەوەتی ئەنتەرنێت هاتۆتە ئەم دنیاوە دنیا خراپ بووە ئێ دوایەوە ئێمە ئەنتەرنێتمان بۆ چیە لەخوا بەزیا بێ ئێمە تەلەفزیۆنێکمان نیە و لەباتی ڕادیۆیەکیش دوو ڕادیۆمان هەیە. بەڵێ. یەک کێشەمان نیە. تەکنەلۆجیا هەیە لە ماڵدا. بەڵێ بەڵێ. ئەی تۆ خۆ تەلەفیزۆن ئیشی ئەنتەرنێتەکا کچی من ڕادیۆیە ئیشی ئەنتەرنێتەکا مهیم ئاگاو لەو دنیایە بێ خبار بزانیت و جار جارێ شتێک بە دڵی خۆتە تەرفیهە جەو گۆڕینێکە ئەمە خۆ ئەوەش کێشەیەکی گەورە نییە. ڕاستە کاک دکتۆر گیان من کێشەم ئەوانە نیە ئێمە تەلەفیزۆنیشمان هەیە و ڕادیۆشمان هەیە یەعنی مەعەدەل ئەم ڕادیۆ و تەلەفیزۆن لەسەر قورئانە یەعنی من خوانەخواستە ناڵێم شتێک سوپاس بۆ خوا من خۆم زۆر ئیماندارم خۆشی باش ئەزانێ من عەمرەم کردووە ناویشم نووسیوە بۆ حەج هێشتا ناوم نەهاتۆتەوە قسمەت نەبووە هەنێ کات پێڵم ئەم مناڵانە یەعنی بچووکن با سێری پاپا کەن جاری وا ڕەفیقەکانیان لە دەرەوە باسی پاپایان بۆ ئەمان نازانن چکم ئەم نایەڵێ سێری کەن ئەڵێ مەعەدەل ئەڵێ با لەسەر ئەمە بێ خۆ من یەعنی کێشەم نیە لەسەر قورئان بەس مناڵەکانیش یەعنی بۆچی مافی ئەوانە خوا با هەر هیچ نەبێ ڕۆژێ نیو سەعات سێری ئەو تەلەفیزۆنە بکەن ئەم کێشەشی لەگەڵ ئەوا هەیە. جا ئەزانی چۆنە کاک نوعمان گیان خۆ هەر پێغەمبەر درودی خوای لەسەر بێ حەدیسێکی ئەڵێ اعمل لدنیاک کانک تعیش ابدا واعمل لآخرتک کانک تموت غدا ئەو بیستووە نیە؟ بەڵێ بەڵێ. ئەی باشە کە بیستووتە ئەوە پێشەواکەمانە پێغەمبەری نازدار درود خوای لەسەر بێ ئەڵێ ئەوەندە بۆ ئەم دنیای هەوڵ بە کە وابزانێ هەتا هەتا ئەژیت نامریت و ئەوەندەش بۆ قیامەتەکەت و بۆ ئەو دنیا هەوڵ بە وابزانە بەیانی ئەمری ئەبێ هاوسەنگی ڕاگری خۆ قورئان لەسەر سەرمانە هەمووشمان گوێ لە قورئان ئەگرین و قورئان زەرورە بەڵام کاتی خوشتی خۆی خۆ ئەمە تەعزیە نیە 24 ساعت مناڵێکی بچکۆلە قەینا بۆ تۆ گرنگە بۆ ئەم گرنگە بەس مناڵێکی بچکۆلە چی لە قورئان تێگا بە عەرەبی خۆ گەر بە کوردیش بێ شتێ باسی کۆمەڵێ شتەکات لەوانەیە مناڵێکی چوار ساڵ و پێنج ساڵ بترسێ بووی گونجاو نەبێت ئێمە باسی قورئان ناکەین خوا نەخواستە بەس مەبەستمەوەیە یعنی بۆ تو ئەوەندە توندی شتەکانی ئەوەنگە گرتووە خۆ ئەوە حیزبە ئیسلامیەکان هەمووشی خۆ ئیسلامن و لە من و تۆ ئاشنا هەمووی تەلەفیزۆنیان هەیە کەناڵیان هەیە گرنگەوەی تۆ لەو تەلەفیزۆنە سەیری چیەکەی تۆ ئێستا هەموو شتەکان دەروازەکان دائەخەی یانی ماڵەکە وەکو سجن لێ کردووە مە خراپە بۆ مناڵەکانیش بەقوربان. زۆر تەواو دکتۆر گیان من ویستم ئەمە بگەیەنم بە بۆنەی موبایلەوە ئەم داوای موبایلی کرد من زۆر شتم دیوە بە بۆنەی ئەنتەرنێت و موبایلەوە و من تەنانەت لە ماوەی پێشترا چی برادەرێکم بینیوە خۆ هەموومان شتە بینین چی بینیوە نموونە برادەرێکم دکتۆر گیان موبایلی دەستی خێزانی پشکنیوە و بینیوێتی سەیرەکە لەگەڵ ئامۆزاکەی خۆیە تێکەڵاوێکیان دروست کردووە و پەیوەندییەکی درێژخایەنیان هەیە و دوای ئەوە هەوڵی یاوە کە ئەم ژنە دوور خاتەوە لە ئامۆزاکەی. ئێ دە ئەویش دوور نەکەوتۆتەوە بە قسەی خۆش و ئەملاولا هەڵساوە دوو سێ فیشەکی پێوە ناوە ئەوەتا برادەرەکەم دە ساڵە لە سجنایە ئەی من بۆ نەترسم یەعنی حەقی خۆمە. باشە کاک نوعمان بەقوربان باشە برادەری ترت نیە مۆبایلی هەیە و خراپ بەکار تۆ خۆ مۆبایل هەیە؟ بەڵێ بەڵێ. خراپ بەکارێنی؟ نەخێر دکتۆر ئەی ڕەحمەتت لێ بێ بەقوربان تۆ خۆ مۆبا تۆ ئێستا خۆ مۆبایلی هەیە خراپ بەکاری ناهێنی ئێ بۆ ژنەکەوە بێ خراپ بەکاری بێنێ بۆ من دڵنیام دەیان برادەر هەیە بۆ باسی برادەرە باشەکانت ناکەی هیکەیت ژنەکەشیان مۆبایلی هەیە پیاوەکەش مۆبایلی بەس باش بەکاریێنن بۆ پەیوەندی کردنە دووریەکانی نزیک کردوەتەوانێ بۆ زانینی ئەحواڵی ماڵ و مناڵە بۆ نەخۆشیەکە بۆ شتێکە بۆ کێشەکە بۆ تەنیا تۆ لە نا ئەو هەموو برادەرەن تا هاتوویتە سەر برادەرێکی کە ژنەکەی خراپ بۆ وای دابنێن یە خۆ سەدان برادەری تری هەیە بە قوربان ژنەکانیان خراپ نییە یعنی تۆ وەرە سەیری کە ئەمە یەکێکە گەورەترین کێشەی ئەو پیاوانە چییە کە وەکوو تۆوان لێم عاجز مەبە. بەڵێ. دایمەن ئەگەڕێن لە ناو سەدان شتی جوانە یەک شتی ناشرینە بن ڕێک ناشرینەکە هەڵەگرن. ئێ تەبعەن وەڵا منیش کە ئەو جۆرە بیرکردنەوەی تۆم هەبێ لە سێبەرەکەی خۆم گومانەکەم. بەڵام براکەم ئێمە خوشکمان هەیە دایکمان هەیە دراوسێمان هەیە خێزانمان هەیە بووکمان هەیە چیمان هەیە هەمووشیان مۆبایل بەکارێن و خراپ بەکاری ناهێنن. هەش من بۆم باسکری لە سەرەتایە وەڵاهی ئەگەر ژنێ بیوێ خیانەت کە مۆبایلیشی نەیەیتێ خۆ جاران مۆبایل نەبووە هیچ شتێکیش نەبووە بەس ویستبێتی خیانەتی کردو کردوێتی بە قوربان ئەو جۆرانە کە تۆ نیەتەکەی پیس بێ و ئیتر هۆکار هەبێ بۆ ئەوەی خیانەت بکە هەر ئەیکا مۆبایلەکە ڕێگر نییە ئەنتەرنێتەکە ڕێگر نییە بە قوربان ها خاتون گیان ئەوە هەڵێم من هەموو ئەمانەی کەم بۆ بەرژەوەندی تۆیە. کاک دکتۆر گیان ئەم هەر شتێکی خراپ بینی هەر کەسێکی خراپ بینی ئەڵێ لەوانەیە تۆش وەکو ئەوان بیت ئەنجا ئەڵێ مۆبایلەکەم مۆبایلەکەم کە ئەهاتمەوانێ لە دەوام هەموو ڕۆژێ سێری ئەکرد پیایا گەڕا بزانێ من لەگەڵ کێیا قسەم کردووە و چیم کردووە لەگەڵ خزم و هاوڕێ و کەسە ئەنجا. هەنێک کات کێشەی ئەوە بوو کە من بە تەکسی یان بە پاس ئەچم بۆ بازاڕ یان بۆ دەوام. دەی ماڵی باوکم بەوەیان زانی ئینجا هەستان سەیارەیەکیان بۆ کڕیم. ڕۆژێ سێرەکەم ئیتر براکانم کردیانە سەری و قسەیان پێ وت سێرەکەم جی پی ئێسی داناوە لە سەیارەکەم هەچ دەقەیە تەلەفونێ کرد تۆ بۆ لەو شوێنە چووی بۆ ئەو شوێنە و کێت لەگەڵا بوو بۆ کوێ چوویت و ئیشێ بەو شوێنە چی بوو بە دزی منەوە یانی ئەوەشی کردبوو. یانی ئینجا ئەگەر لە بەینی هاوسەرا متمانە نەبێ یانی ئیتر متمانە و ڕاستگۆیی نەبێ زەواج بەردەوامی چیە بێ؟ ئەی بەس قوربان یانی من تێناگەم بۆ تۆ ئەم شتانە ئەکەی یان یانی جی پی ئێس لە ناو سەیارەی خێزانەکەتا داناوە کامێرە بۆ داناوە بە دزیەویشەوە داوناوە کەی دۆنیا بەڵێ. ئەی بەسە بۆ من هاوسەری گەشتوەتە ئەو حەدە ئەمە گومانە لێی هەیە؟ من هاوسەری خۆم خۆشەوێ ناشمەوێ لە دەستم بچێ. لە ئاخر لە ئەوەڵەوە خەیاتم. خۆشەویستیەکە ئەوەتە بووە بە کارەسات بەقوربان خۆشەویستی زیاد لە پێویست کوێرانەیە بەڵێ. ئیتر دکتۆر گیان کە ئێمە هاتوین بۆ ئێرە بۆی ڕێگە چارەیەک بدۆزینەوە جا ئیتر بزانین ڕێگەی چارەی جەنابە. وەڵا با من یەک شتێ پێ بڵێم ئەم حاڵەتە و ئەگەر بێت و ئاوا بەردەوام بێ و بەسەریا زاڵ نەبی و چارەسەری خۆو نەکەی لێتەکا بە نەخۆشی دەروونی با پێ بڵێم بەخوا. کورە بۆ خاتری خوا دکتۆر گیان نەخۆشی چی و چارەسەری چی من بۆ ئەوە هاتووم ئیسفادەیە بگەیەنم یا ئیسفادەیە وەرگرم من بۆ چارەسەر نەهاتووم من بۆ ئەوە هاتووم ئاگاداری ژن و ماڵ و مناڵی خۆم بم درەنگ بێ یا زوو من ئەمەوێ پێشوەخت پێی بگەم نامەوێ سەرشۆڕی خزم و کەس و کاری خۆم بم جا دکتۆر گیان تا گەر هەر لە ئێستەوە من فریای ژن و ماڵ و مناڵی خۆم نەکەوم ئەی کەی بکەوم؟ ئەزانی چۆنە بەقوربان کاک نوعمان من زۆر تەبیعیە توڕە ئەبی هەڵەچی ئەوەی لە دڵتا بیڵێ مافی خۆتە هەر جۆرێکە لە تەنفیز بەتاڵکردنەوەی من کێشەمان نییە لەگەڵ ئەوەیە بەڵام ئەوەی ئەیکەی بە قوربانەوە ئیشی ئاسایشە ئیشی پۆلیسی فریاکەوتن و شوڕتە و مڕاقەبەکردنی خەڵک و دانێسا کامێرەی ئاسایش هەمووی هەیە لە هەموو شوێنێکا هەیە تۆ گەر گومانت لەوە هەیە شتێک هەیە خۆ لە ڕێگەوە هەموو شتێک ئەزانرێ لە کاتێکا ناکرێت بە قوربان ئینسان خێزانی بێ هاوسەری بێ بچێ کامێرەی بە دزێوە بۆ دابنێ حتا جارێکیان وتی خزمێکی هەیە نازانم متابعەیەکە و بزانە بەڵێ کاک دکتۆر یانی ئامۆزاکەی خۆی دکتۆرە بردی بۆ دکتۆرێکی دەروونی ئەویش عیلاج و حەپ و شتی بۆ نووسی بەڵام ماوەیەک خواردی و ئیتر هەر ئەخەوت و قەڵەو بوو ئیتر وازی لەوەش هێنا. زەنگ چۆنە کاک نوعمان تۆ نابێ عاجز بی قوربان مەسەلە شێتی نیە هەندێ کەس کە باسەکەی ئەڵێی کێشەیەک هەیە و گەر خۆو چارەسەر نەکەی لێتەکا بە گرفت و نەخۆشی دەرونی خۆ مەبەست ئەوە نیە بۆ یەکێ توشی نەخۆشی دەرونی بوە لە تۆیا شێتە نا شێتی جیایە شێتی ئەوانەن هەرچەند ئێمە ناڵێن شێت دەڵێن نەخۆشی عەقڵی هەیە بەس من قسەکەی جەنابت و ئەوانەی کە باسی ئەکەن نەخۆشی عەقڵی چیە بە قوربان خەلەل لە عەقڵیا هەیە بیرکردنەوەی گۆڕاوە، مەسەلەن بۆ نموونە تووشی شیزۆفرینیا بووە، ئەوهامی بۆیە، شتی غەڵەتی بۆیە، خۆ بینیوتە هەندێک کەس خۆی بە پێغەمبەر دانێ، خۆی بە محەمەی مەهدی دانێ، یا ئەڵێ من ناپلیۆنم، چوزانم ئەڵێ من سەدام حسێنم، من هیتلەرم نازانم چی، ئەمانە نەخۆشی عەقڵییە بەقوربان. من ناڵێم نەخۆشی عەقڵی، نەخۆشی دەروونی، مامۆستای جامیعە من تووشم ئەبێ، زۆر ئاساییە، تووشی خەمۆکیە بی، ئەوە نەخۆشی دەروونییە. کێشەیەکی خێزانیە بێ، کێشەیەکی کۆمەڵایەتیە بێ، کێشەیەکی سیاسیە بێ، مەسەلەن وەسواسە بی، سا زۆر کەسێ دەستی شوا و چیەکا و شتی عەمەلی هەیە، ئێ ئەمە نەخۆشی دەروونیە، بەڵام خۆ ئەمە چاک ئەبێتەوانێ، تۆ بۆ پێو ناخۆشە؟ بۆ کە چووی بۆ لای پزیشک چارەسەری بۆ نووسی، بۆ لەسەر حەپ و دەرمانەکان بەردەوام نەبووی بەقوربان بۆ نەوخوارد؟ دکتۆر گیان من پێویستم بە حەب و دەرزی و دەرمان نیە و بۆ ئەوەش نەهاتوم حەب و دەرزی و دەرمان وەرگرم و بیخۆم بۆ چارەسەر هاتوم ئینجا دکتۆر گیان بەڕاستی من نامەوێ ژنی خۆم لەدەست بەم جا ماڵی خەزورانم زەختێکی زۆر لەمن ئەکەن گوایە گەر من ئاوا بەردەوام بم هەم ژنەکەش و هەم مناڵەکانیشم لێ وەرەگرنەوە لەبەر ئەوە بەڕاستی پێویستم بە چارەسەرێکە بۆ ئەوەی هەم خۆشم و هەم ماڵ و مناڵەکەیشم لەم ناڕەحەتی دەرکەین. جا ئەزانی ماڵە خەزورانت کە واڵێن بۆ لە خۆیانەوە واڵێن؟ کە خێزانەکە وا ئەڵێ ئەڵێ گەر خۆ چا نەکەی ئێمە ناتوانین بەردەوام بین گەشتۆتە ئێرە بەقوربان وەڵا من کچم بەم بە یەکێ یا تۆ هەر تۆ کچەکەی خۆو کە گەورە بوو ئەگەر بێی بە پیاوێک و ئا بەم شێوە معامەلەی لەگەڵا بکا و سین و جیمی لەگەڵا بکا و هەموو ڕۆژێ مەحکەمە و مەحکەمەکاری لەگەڵا بکات و مۆبایلەکەی بێنێ و چی و کرد و چی و نەکرد و کامێرەی بۆ دابنێ و نازانم جی پی ئێسی بۆ دابنێ و ئینجا بەقوربان تەکسیە مڕاقەبەی بکات و قبوڵەکەی قبوڵ ناکەی بەقوربان ئەمە ئینسانی ئاسایی نایکات یانی عاجز مەبە تۆ کە سوکارە هەیە باوکە قەت شتی وای کردو لەگەڵ خێزانەکەتا لەگەڵ دایکتا باوکە نەخێر براکان شتی واکەن نایکەن من دڵنیام نایکەن ئەگەر وایم کرا براژنەکەش هاتە قسە کوڕی مامەکەەوەی کە دراوس هاوڕێ نیکە ئێ ئەمە کێشەیە بە قوربانینی ئەوان ناحەقیان نییە تۆ پێویستە بە چارەسەر هەیە. حاڵەتەکەی تۆ گەیشتووەتە ئەوە یانی شک و گومانەکە و ئەوەنگە زۆر بووە دڵپیسیەکە و ئەوەنگە زۆر بووە یانی لە حەدی ئاسایی هەموو جارێ من ئەیڵێم هەموومان غیرە ئەکەین وەڵا منیش غیرە لە مناڵی خۆمەکەم لە کچمەکەم لە خێزانمەکەم لە ژنمەکەم لە دایکمەکەم لە خوشمەکەم غیرەیەکی ئەتیادیە یانی شتێکە وەکو خۆی چێژ بە هەموومان هەمانە هەموو بەشەری هەیەتی هەموو کەسێک غیرە ئەکا بەڵام غیرەکە کە زۆر بوو ئەبێ بە دڵپیسی ئەوە ئێستا و حاڵەتەی تۆیە کاکە تۆ یەکێ زۆر نادووە هەر ئەسڵەن تۆ ئەبوایە کەرامەتی ئینسان قبوڵ ناکا یەکێ متابعەی ژنەکەی بکا ئەو ئام خزم تا هەرچیەک تە بە چاق تەکسێ متابعەیەکە سبەینم تەکسێ ناڵێ باشە کە تۆ ئاوا گومانە لێی هەیە دە تەڵاقی بە لێی جیابەرەوە ئێ باشە ئەمە هەموو ڕۆژێک کاکا و هیچیش نییە ئەم ئافرەتە بێوەی هیچێک نییە ئێ ئەویش گومانە لێ یەکا ئەڵێ باشە ئەم خزمەی من بۆ واکا ئەم ژنە داماوەی نە نە غەڵەتێکی کردووە نە ڕۆژێ بینیومانە شتێ بکا نە قسە لەگەڵ پیاوێکا بکا ئەڵێ مەکتەبەکەم مەکتەبی ژنانیشە بە قوربانی بڵێن کچانە هەمووی ئافرەتە لەگەڵیایەتی پیاوی لەگەڵا نییە ئی تۆ ئەمەی تۆ لەسەر بنەما خۆی دوو جۆر با پێو بڵێم دڵپیسی هەیە کاک نوعمان جان جۆرێکیان دڵپیسی واقعیە فعلا بەرامبەرەکەی خیانەتی لێکات بەڵگە هەیە ئەوی ژنکاری ناکات و ئەڵە شتێکی وای غەڵەتێکم کردووە بەڵام هەندێکێ وەهمیە ینی ئەساسی نییە بناغەی نییە بەڵگە و نییە دەلیلە نییە ئەمە ئەمەی تۆیە ئەمە کارەساتەکەیە ئەگەر بێت و دڵپیسییەک ئەساسێکی هەبێ یەکلایەکاتەوە یا ئەوەیە کە ژنەکەی بینی خیانەتی لێکا و ئەمە ئەکا دوو ڕێگا هەیە یا ئەوەی لێی جیابێتەوە ئەڵێ تۆ لە ڕێی خۆت و من لە ڕێی خۆم یا کەسوکاری ئەهێنێ و لەگەڵ یا تەعەهودێک ئەنووسن یا قسەی لەگەڵ ئەکەن ئەمە لە ڕێی خوا و مناڵەکان ئەم جارە عەفوم کردی جارێکە شتی وا دووبارە بێتەوانێ من و تۆ هیچ شتێک کۆمان ناکاتەوە ئیتر هەر یەکە و بە ئوسلوبی خۆی حەلی مشکیلەکەی ئەکا بەڵام ئەمەی تۆ هیچ لەوانە نییە بەقوربان. ئەمەی ئەیکەی حاڵەتێکی ئاسایی نییە یعنی تۆ خۆ هەست نەکردووە ئەمانەی ئەیکەی هەموو کەسێک نایکە خاڵ حاڵەتێکی تایبەتە بەس تۆ ئەیکەی هەستی پێ نەکردووە بەڵێ ئێ ماڵە خەزوران خۆ لەسەر حەقن بە قوربان کەوان پێوتوی تۆ پێویستی بە چارەسەر هەیە چارەسەر چییە؟ ئەبێ ئێمە بە بەڵگە و لەگەڵ تا بۆتە سەلمێن نیسپاتیەکەین کە ئەمەی لە ناو مێشکی تۆ وەهمە ئەسڵ ئەساسی نییە متمانە ئەبێ بەی بە خێزانەکەو بە قوربان لەمەو دوا نابێ بەم شێوەیە سەیری ئەبێ ئەو کامێرەی ئەسڵەن سیارەکە دەربێنی ئەگەر هەر ئاوا بەردەوام بی لێو پیسترە کات چونکە هەر کۆ بێتەوە ئەمە کە ئێستا ئەم فکرانی لە ناو مێشکدا دەربارەی هاوسەرەکە و دروستکردنی خەیاڵی خۆتە ئەسڵ ئەساسی نییە بوونی نییە وەڵاهی کەسوکاری خۆت قورعانیان نەخوارە یان گوو بووکەکەمان لە هەموو شتە پاکترە کەسوکاری خۆت نزیکی خۆت کە جارێکی هاتبوون لەگەڵەمانە یعنی ئەمە هەمووی ئەبێ بگەیتە و قەناعەتە ئێستا کە تۆ کێشەت هەیە کێشەکەش ئەوەیە زیاد لە پێویست ئەم ئافرەتەت خۆشەوێ خۆشەویستیەکە خۆشەویستێکی کوێرانەیە هیچ بنەمایەکی ڕاستەقینەی نییە و بووە بەچی بووە بە دڵپیسی لێت بۆ حاڵەتەکەت قورسە بەڵام هیچ شتێک نییە بێ چارەسەر بێت چونکە ئەم دڵپیسیە یانی هۆکاری خۆی هەیە حتا لە دانیشتنێکە هەر خۆت باسی کرد کە کەسێکی نزیکتان ژنەکەی خیانەتی لێکردو چی و چییە ئەنی هەندی شت کۆبۆتەوە ئەمانە و نییە هەڵهێنجاوە هێناوتەتە دەرەوە ئالێرادان ناوە ئێستا هەموو شتەکانی پێ پێوی ئەمە غەڵەتەکەی تۆیە بارحاڵ ئێمە ناوبڕێک وەرەگرین دوایی یەینە لای میوانەکانمان ئەوانیش با بەشداریمان لەگەڵا بکەن بەشکم ئیشاڵا زیاتر تیشک بخەینە سەر کێشەکەی تۆ و قەناعەتت لا دروست بێ و بگەیتە حاڵەتێک کە دەست بە وەرگرتنی چارەسەر و ڕێنمایی بکەی. زۆر چاکە دکتۆر گیان منیش. پاش کەمێک یەمەوە خزمەت یەمەوە لا پاش کەمێک تر یەنەوە خزمەتتان. خۆشەویستان دووبارە سڵاو سا لەم بەشەیا ئەچینە لای میوانەکانمان ئەوانیش هیوادارم هاوکارمان بن تێبینی و سەرنج و ڕێنماییشیان ئەگەر هەیە پێمان بڵێن بۆ ئەوەی هەم سارا خان هەم کاک نوعمانیش سوودی لێوەرگرن بۆ ئەوەی کێشەی نێوانیان ناڵێم 100% بەس هیچ دەبێت 60% کەم بێتەوانێ وردە وردە سەرەتا چینە لای گۆنا خان فەرموو گۆنا خان. دەستخۆشی بەرنامەکەو لێ ئەکەم. زۆر سپاس. دەست خۆش بێ بۆ ئەم بەرنامەیە. بۆ ئەو برا بەڕێزە کە وتی وەڵا ڕەفیقەکانم باسیەکەن و ئەڵێ خیانەتیان لێ کردووم و ژنەکانیان و ئەمانە ئەم لەسەر بنەمای ئەوانە ڕوا ئەگەر بێت و ئەم ماڵی خۆی کاول کە یان یانی لە ژنەکەی جیا بێتەوە دوای ئەو ڕەفیقانە خۆ نایەن پشگیری ئەم بکەن من بە شتێکی هەڵەیە زانم باش نییە بیرەکاتەوانێ لە زۆر جا ئەوە یەکێکە لە کێشەکانی ئەم برایە بە تەئکید گۆنا خان چونکە بیری کێشەکەی ئەمەیە لێکاتەوە. یە چیە کە هەر بەڵێ. شتێکی سلبی لە هەر شوێنە ببینێ یە گشتاندنی بۆ کا و لە مێشکی خۆیا دانێت بڵێت ژنەکەی منیش وا نەکا؟ زۆر ڕاستە جا ئەبێ خۆ بۆ خۆی سەدان بژی. موسەلسەلە هەیە ئەم بەڵێ. زنجیرە تەلەفیزۆنیانە پیاوە خیانەت لە ژن یەکا ژنە خیانەت لە پیاوێکا ئینجا گەر تۆ هەر کەسێکیەکی بینی و بێ و بەسەر خۆیا و بەسەر ماڵ و مناڵیا تەتبیقی کا کارەسات دروست ئەبێت زۆر ڕاستە. جیاوازیە ئەوە جارێ ژنێکە و پەروەردەیەکی سەقەت کراوە و چوزانی کۆمەڵێ هۆکار هەیە ئەمە خێزانێکی ئیماندارە خێزانێکە ناودارن کەس و کاریان هەمووی ناسراوە ئاخر پەروەردەکەی وەکو ئەو ئافرەتە نەبووە وەکو ژنی زۆر ڕاستە. هاوڕێکەی. نا ئەم وا بیرەکاتەوە بەڵام لەوەیە ئێستا هاوسەرەکەی خۆی پیاوەکەی بە هەموو دنیا نەیات ئەو کەسەی کە زەواج ئەکا خۆ ناچێ بیر لەوە بکاتەوە بەڵام ڕێزم هەیە بۆی هیوادارم بەخۆیا بچێتەوانێ چکە ئەوە شتێکی زۆر زۆر خۆ بە خراپە بۆ ماڵ و خۆشەویستیش مناڵی هاوسەرگیریان کردووە نەبێ بە ئەوەیە زۆریا ماڵ و بێتیان. مناڵەکەی لە داخراوە بێ لە بەڵێ بەڵێ. ژوورێکی داخراوە بێ یانی ئەوەی کە ئەوەیەوێ بۆی تەتبیق ناکرێەوە زۆر دڵنیا بن سوپاس زۆر سوپاس بۆ تۆش. وێنا خان زۆر سوپاس چینە لای شەیما خان. زۆر سوپاس دکتۆر. سوپاس بۆ تۆش. بەڕای من ئەمەوێت تێبینیەکی خۆم بڵێم ئەم بەڕێزە لە هەموو ئەم فاکتەرە پۆزەتیڤانەی کە هەیە لە هەموو ئەم ئاسانکاریانی ژیان کە هەیە تەنها خاڵە نێگەتیڤەکانی هێناوە لە لایەنی نەستی خۆیە کەڵەکە بووە هەمووی بووە بە هاندەرێک بووی هەمووی لەلایەنی نەستی خۆیان کەڵەکە کردووە کە وای کردو ئەم وەهمە دروست کات. جا خۆی ئەزانی چۆنە شەیما خان زۆر بەی زۆری ئەوانەی کێشەیان هەیە ڕەشبینن دایمەن خاڵە ڕەشەکانی ژیان ئەبینن ئەمیش لە ژیانیا ئیتر هۆکار هەیە من لە دوای بۆی باسەکەم کۆمەڵێ هۆکار هەیە لە ژیانیا یەکەم یەکێ لەوانە کاتی خۆی بە گەنجێتی کۆمەڵێ ئافرەتی ناسیوە، ئافرەتی ئەوەی کە مەفروزە مەعاییر لە ئافرەتا هەبێ لەوان نەبوو، ئەوەی پێی ئەڵێن لەشفرۆش ئەوان ئەمە یەکێ بۆ لەوەکان. دوو، ئەمە لە مناڵییا کۆمەڵی کێشەی هەبوو، کەسی نزیکی خێزانەکەی خیانەتی لە ئەو کەسە کردووە کە ئەم بینیوێتی. ئێمە باسمان نەکرد بەس لە پێشترا حاڵەتی وا بووە لە دانیشتنێکی ترا باسی کرد وتی ئەویشم بینیوە کە لەگەڵ کابرایەکی ترا خیانەتی لە فڵان کەس کرد کە کەسی نزیکی بووە ئەمەش یەکی تر لە هۆکارەکان بوو هۆکار زۆرن اینجا ئەمە وای لێ کردووە ئێستا وا ئەزانێت دنیا غاباتێکە دارستانێکە پڕ لە گورگ ئاگا لە خۆ نەبێ پەلامارت دێن ئەم حاڵەتە نەفسیەی بۆ دروست بووە خۆ من لۆمەی ئەم ناکەم، لۆمەی جۆری بیرکردنەوەکەی ئەکەم و لۆمەی ئەو بارودۆخە نالەبارە ئەکەم کە پیا تێپەڕیوە. زۆر سوپاس شەیما خان، ئەچینە لای لاڤان خان. دەستخۆشی بەرنامەکەو لێ ئەکەم کاک دکتۆر. سوپاس کچی من. من پرسیارێکم هەیە ئایا ئەکرێت هەر کەسێک کەسێکی خۆشویست ئاوا دڵپیسی لێ بکا؟ هەر کەسێک کەسێک؟ هەر کەسێک کەسێکی خۆش بوێت دڵپیسی لێ بکا؟ هۆکاری خۆشویستنی زۆر ئەبێ ئەنجامەکەی هەر دڵپیسی بێ ئەگەر عەزێت نەبێت هۆکارەکانی دڵپیسیمان پێ بڵێی؟ بەڵێ وەڵاهی لاڤان خان هەر کاتێک خۆشەویستیەکی کوێرانە هەبێ وابزانی ئەم ئافرەتە موڵکی تۆیە لە چۆن ئەڵێی شەماڵ کە بە لای قژیا ئەڕوا غیرەی لێ ئەکەی ئەمە بۆیە نابێ خۆشەویستی کوێرانە بەم شێوە هەبێ بێ واقعیانە هەبێ ئەمە یەکێکە تەبەن ئەوانەی کە تووشی دڵپیسیە بن کۆمەڵێ هۆکار هەیە هەندێکیان ئیلاقەی بە قۆناغی مناڵیەوە هەیە لە هەندێ خێزانە مناڵەکانی زۆر نازدار بەخێوەکەن کە نازدار بەخێو کرای دائیمەن دایک و باوک و کەسوکار هەموو شتێکیان بۆ جێبەجێ کردوە هەرچیکی ویستوە داوای کردوە بۆیان جێبەجێ کردوە ئێستاش کە گەورە بووە ئەم هەرچیەکی بوێ هاوسەرەکەی بۆ جێبەجێکا ڕۆژی هاوسەرەکەی بڵێ ئەمە نابێ یا ناتوام یا ناوانیە گومانی لێکا و شکی لێکا ئەمە یەکێکە لەوانە کە ئێمە دائیمەن ئەیڵێین و سەدان جار وتومانە مناڵ نازدار بەخێو مەکەن چونکە کە گەورە بوو ئەم کێشانەی ڕووبەڕووە بێتەوە کەسێتی لاواز ئەبێ یەکی تر لە هەندێ خێزانا بۆ نمونە ئێستا خاڵێکی وت وتی مەسەلەن بە دەم میوانەوە دەم پێ یانی ڕووی خۆشە و پێ ئەکەنێ و چی و چی لەگەڵ منا وانیە هەندێ خێزان من ناڵێم خێزانی ئەوان وا بووە بەڵام هەندێ خێزان چی ئەکەن سەربەستیەکی زیاد لە پێویست دێن بە مناڵەکانیان ئامۆزا و پورزان دەستبازیەکەن و شەڕە ئاوەکەن و پێکەنین و یاری و نازام کۆمەڵێ شت هەیە لە هەندێ خێزانە سوتفە ئەم ئافرەتە ئاوا پەروەردە بووە بە ئاسایی وەریگرت وەکو خوشک و برام یاریان ناکەن و دەست بازی و سوعبەت و شت وا پەروەردە بووە کە شوو بە یەکێک ئەکا ئەو لە خێزانێکا پەروەردە بووە ئەم شتانە نەبووە مەمنوع بووە یا نابووە ئەمە غەڵەتە کە ئەمە بینێ لە هاوسەرەکەی گومانی لێکا و شکی لێکات یا تەجروبەی خراپی سەردەمی مناڵی یاخود تادای کۆمەڵێ شت هەیە هەندێکی گەڕێتەوە بۆ قۆناغی هەرزەکاری و گەنجێتی کە لە زۆری لەما هەیە ئەویش ئەوەیە یەکیان ئەوەیە کە ئافرەت و ئینسانی خراپ ببینی. یا کەسێ لە خێزانەکەتا هەبێ گومان و دڵپیسی لە ناویا هەبێ تۆ لاسایی بکەیتەوانێ ئەمیش کەسێکیان هەبووە حەز ناکەین ناوی شت کەس بێڵین بۆ ئەوەی شتەکان پارێزراو بێ ئەمانە هەمووی کۆبوونەتەوە قۆناغانە ئینجا جۆری بیرکردنەوە و چۆن بیر لەو دنیایە ئەکەیتەوە ئایا لایەنە خێرەکەی بینی یا لایەنە شەڕەکەی بینی ئەمە کۆمەڵی هۆکارن لە هەر شوێنێکا هەبێ ئینجا ئامادەباشی کەسەکەش ئەبێتە هۆی ئەوە کە ئەم کەسانە تووشی ئەم حاڵەتە بن زۆر سوپاس ئەچینە لای ئاخر بەشداربوو کاک جەبار. کاک دکتۆر من تێبینیەکم هەیە لەسەر ئەو دوو بەڕێزە یەکەم ئەو دوو مناڵە بۆ نمونە مناڵەکانیان ئەمڕۆ زۆر پێویست ناکە ینی تۆ هەر قورآانیان و تەلەڤزیۆن هەر لەسەر قورآان بێ بۆ مناڵی کێشەیەکی زۆرە مناڵ پێویستی بەوایە جارجارێک بکەیتە سەر ئەفلان کارتۆنێ یا شتێک کە تۆزە ئیسفادەی لێ بکات بەرنامان زۆرە بۆ مناڵان ئی وێنە کێشانە بەرنامەی مناڵان هەیە بەرنامەی پەروەردەیی هەیە ئەم مناڵە توانێ بەرنامەکانی بەڵێ بەڵام بەڵێ ئێمە مسلمانین سپاس بۆ خوا هەموو کورد مسلمانە ئیسلامیشین ئیسلامان خۆشە بەڵام بەو ڕادەش نەکە تۆ یەکجاری یعنی دەست بنێتە بینەقاقەی مناڵەکان لە پێناوی بەرژەوەندی خۆت سپاسەکەم. زۆر سپاس کاک جەبار گیان. وەڵا ئێمەش هەمان تێبینیمان هەیە. من هیوادارم بە هەڵە لێمان تێ نەگەن هەندێک کەس بڵێ بۆچی کێ پێی ناخۆشە قورئان شیفایە ئێمە قورئان شیفایە بەڵام لە چ ماڵێکا کەناڵێک دانراوە کامەی ئەڵێی لە ئێمەش موسوڵمانترە؟ کوا کەناڵێکی بەس قورعانی داناوە لە بەیانیەوە تا ئێوارێ تا بە شەرتێ ئەنتەرنێت نیە هیچ وەسیلەیەکی تر نیە وە مناڵی بچوکیشی بە دیارەوە دانێ گەر خۆی بێ هاوسەرەکەی بێ هیچ کێشەمان نیە با مورتاحن بەوە لێی تێگەن مورتاحە بەوە هیچ کێشەمان نیە بەڵام مناڵێک گوناحی نیە تۆ مناڵێکی چوار ساڵ پێنج ساڵ شەش ساڵ دانی بە دیار قورعانەوە کە لێی تێناگات هەر بە عەرەبیشە ئینجا لەگەڵ ئەوەشا کە تۆ شتێ لێی تێنەگەی تەعزیببانە بەس مامۆستایەکی ئاینیە و قورعانێک ئەخوێنێ ئێ ئاخر ئەم مناڵە هاوڕێکانی سەیری فلان کارتۆن ئەکەن خۆ دایکی باسی کرد وتی ئەڵێ بۆ کوڕی مامەکەم کچی مامەکەم ئەوە سەیری ئەوە ئەکەن لە مەکتەب لە ڕەوزە بۆیان باسەکەن نازانم چی ئێ ئەمە هەست بە کەمی ئەکات هەستەکا مەحرومە بێ بەشە بۆ لێ بێ بە گرێی دەروونی ئینجا ئێمە کێشەیەکی تریشمان بۆ دروست ئەبێ کە تۆ لە ناو ماڵە لە ژێر چاودێری خۆتا تەلەفیزۆنێکت بۆ داناوە ئەگەر بەرنامەیەکی مناڵان و پەروەردەیی دروست نەبێ سەیری بکا و ئاگاداری بی سبەینێ ئەچێ لە گازینۆیە لە کافتریایە لای ڕەفیقێکی لە مۆبایلەکەیا سەیری شتی خراپ ئەکا ئێمە حاڵەتی وامان بۆ هاتووە بەڵێ. بۆ نمونە. بەس نزیکی کەرەوە با بەڵێ. بۆ نمونە ئەمڕۆ میوانێکێت بۆ ماڵەکەت وای لێهاتوو ئەگەر ئەو ئافرەتە خزمەتی نەکا و بەخێراتنی نەکا و تۆزە سارد و سڕ بێ یەکسەر میوانەکە گلەیی ئەکات ئەڵێ چوومەتە ماڵی فڵان کەس یان خێراتینی نەکردم یان زۆر سار بووە لەگەڵما. جا کاک جەبار گیان ئێمە دوو دانیشتنی تر بە بیرم بێ لەگەڵیان دانیشتوین نەزانین لە دانیشتنێکا ئەمە لێرە باسمان نەکرد هەموو شتە باس ناکرێ و کاتیش نییە ئەوەی کاچێ بۆ ماڵیان هیچ کەسێکی بێگانە نەبووە ئەسڵەن براکەشی ئێستا نایاڵێ بچێ بەس ئەم دایکی باوکی وابزانم خوشکی تەنانەت ئەوەی کە ئەچێ برای ئەم بووە برا یانی گومانی لە براکەی خۆی هەیە یانی ئەم بەدە بەدەم چیەوە کەسوکاری ئەمەوە پێکەنیوە خۆ بەدەست کەسوکاری خۆی نییە ئەوانەی ناسن ئێ دوای ئەوە خۆ ئینسان میوان بەڕێزە تۆ شتێکت دەبێ چیی بە میوانەکە لە دەمی خۆت تێگریتەوانێ میوان بەڕێزە ئەبێ ڕێزی میوان بگیرێ ئەوەی جەنابت زۆر زۆر ڕاستە بەڵام ئەم ئەوەشی نییە بەس ئەم حاڵەتەکەی وایە ئیتر ئەمەندە گومانی لا دروست بووە شکی لە براکەی خۆی هەیە نەک براشی خۆی برای خۆشی شکی لێ هەیە و حاڵەتی واش بووە یانی هەیە ڕاستە ئەوە ڤیدیۆیەکی بینیوە ئێمەش دەیان بەرنامە و تەلەفیزۆن هەیە کە برا تەعدای لە چی کردووە باوک لە کچیەکە چیەکە ئەم حاڵەت هەیە ئەم حاڵەتانە بەڵام ئەم حاڵەتانە حاڵەتی تایبەتین زاهیرە دیاردە نین تۆ ناتوانی گشتاندن بکەیت و تەعمیم گشتاندن بیگشتێنی یاخود بڵێی بەسەر هەموو کەسێکا تەتبیقی کەی کێشەی ئەم بەڕێزە ئەمەیە شتێکی خراپە بینێ یە تەتبیقێکا بەسەر ئەوانی ترا ئەمە کێشەکەیەتی. زۆر سوپاس بۆ هاوکاریەکانتان ئێستا ئێنەوە لای تۆ خاتون گیان چی ئەڵێی لەسەر قسەکانی ئەوان چی ترێ هەیە خۆت؟ سپاس بۆ ئەو قسە جوانانەیان هیوادارم یعنی ئەویش زۆربەی لە بەرژەوەندی بەڵێ گوێڕایەڵی قسەکانیان بێ وەک ئیزافێکیش بۆ سەر ئەو قسەیان کاک جو ئێمە خزمی نزیکی خۆمان هەیە. باوکی مەلایە دایکی یانی تر مامۆستایە و یانی هاڵێ سیجزمەی قورئان لە سنگیانایە دوو کوڕی هەبوو یانی ئیتر ئەونەی پێوت بە کوڕە گەورەکەی تۆ بە هیچ نابیت و تۆ نوێژ ناکەیت و ئاخری کوڕەکەی فێری مەشروب خواردن و جەستەی هەمووی کرد بە تاتۆ و تازە تر لە چەند ساڵیشە قسەی لەگەڵا نەکردووە. یانی مەبەست ئەوەیە لە هەنێک توند بوون لە لە دینیش قۆناغی یەعنی بە مناڵێ دین بە نا زۆر توند وەرناگیر. نابێت توند بی لەوەیە یانی دین بۆ ئاسانکاری و بۆ بەڵێ. خزمەتی ئینسانە بەداخەوە هەندێک کەس بە غەڵەت لێی تێگەیشتووە یانی جاری وایە مناڵەکەی توندڕەو دەرەچێت جاری وایە مناڵەکەی نازانم چێ هەرچەنگە ئێمە لایەنی ئایینی قسەی لەسەر ناکەین ئەوە حاڵەتی تایبەتێ بەس زۆر مامۆستای ئایینیشمان هەیە زۆر مامۆستای قورئان خوێنمان هەیە مناڵەکانیشی وەکو وان قورئان خوێن و ئینسانێکی متدەین و بەڕێزن و هەموو ئەو حاڵەتانە هەیە لەناو هەموو چین و توێژێکا باش و خراپ هەیە یەینەوە لای تۆ کاک نوعمان گیان بەڵێ. ئێستا ئەڵێی چی بە قوربان؟ وەڵایی دکتۆر گیان من زۆر سپاسی هەموو لایەک ئەکەم بەڕاستی کە من هاتم بۆ ئێرە بۆ ئەوەی ئیسفادەیەک یان بتوانم کێشەکانی خۆم چارەسەر بکەم بەڵام هەستم کرد کێشەکانی من ڕۆژ بە ڕۆژ گەورەترە بن ژیانم ناڕەحەترە بێت پێویستم بە کەسێکە هاوکارم بێت. ئەوانیشی کە سا لە گەشتیتە ئەو چواردەورم. قەناعەتە کە ئەمانەی کردووتە ڕاست نەبووە؟ زۆر زۆریش دکتۆر گیان لەبەرئەوە ئێستا هەستەکەم ئەوانەی کە کردوومە زۆر زۆریشی زیاوە نەک کەم. بەڕاستی من هیچ بەڵگەیەک لەسەر ئەو ئافرەتە نییە یانی هیچ بەڵگەیەک نییە ئەمە بەس لە دروستکردنی خەیاڵی خۆتە هەست نا باشە تۆ زۆر برادەری باشە هەیە قوربان گیان خۆ پێشتریش باسی کردووە زۆر خزم و کەسی باشە هەیە بۆ بۆ چاو لەوانە ناکەی بۆ بیر لەوان ناکەیتەوانێ کە ژنەکانیان دڵسۆزن بۆیان پیاوەکان دڵسۆزن بۆ هاوسەرەکانیان کەسیان خیانەت لەوی تر ناکا بۆ تۆ بیر لەوە هەمووشیان لە دەوائیران و کە زۆربەی پیاویشە لەگەڵیان خێزانەکەی تۆ لە شوێنێکە هەر پیاویان لەگەڵا نیە مەگەر فەڕاشێکی پیاو هەبێ یانی نابێ ئینسانێ خۆ ژیانیشە وەڵایی تر تۆ چیتە دەرەوە تێکەڵ بە خەڵکە بی خزم نیە خۆ خزم هەمووی ئافرەت نیە پیاوی هەموومان واین هەموو خێزانەکانمان وایە بەڵێ. زۆر تەواوە جا لەبەرئەوە دکتۆر گیان من هاتمە سەر ئەو قەناعەتەی کە بگەم بەوەی بچمە لای کەسێک هاوکارم بێت ئایا دکتۆر بێ یا هەر دکتۆرێکی نەفسی بێ خۆ لەم ڕۆژەیا حەب خواردن بۆ هەنێ حاڵەت چارەسەر نییە بەڵام دکتۆرەکە لەوانەیە ئیسفادەیە بگەیەنێ و من دکتۆر و ڕەفیقی کاک هاوڕێی نوعمان خۆشم گیان هەیە. من هاوکاری دەکەم و خەڵکیش زۆرە هەندێک جار حەب پێویستە بە قوربان یانی تۆ ئێستا گەر حاڵەتەکە و بگاتە ئەوەی کە خەو لێ نەکەوێ ئێ خۆ تۆ ئەبێ یا ئینفعالێکی زۆرە کردووە زۆر عەسەبی تووڕەی پێویستە بە حەپێ هەیە بۆ هێورکردنەوەتە نەک حەپەکە عیلاجەکە بۆ هێورکردنەوەتە بۆی خەو لێ بکەوێ لەوانەیە هەندێک جار خەلەل لە هۆرمۆناتایە مەسەن ئافرەتێ دوای مناڵ بوون تووشی خەمۆکیە بێ ئەمە لای هەندێک هەیە خۆی ئیلاقەی بە تێکچوونی هۆرمۆناتەکان و ئیلا بەو حەپە عیلاجەکە و تەنزیمەکە بێتەوە بەڵام ئەمەی تۆ کۆمەڵێ ئەفکاری غەڵەتە لە مێشکتایە بە حەیاتی دڵپیسی بە دەرمان و حەپ چارەسەر ناکرێت بەڵام بۆ هەندی حاڵەتێک کە مەرحەلەی یەکەم قۆناغی یەکەم ئەوەی کە یاویان تێدیارە پێویست بووە بۆ قۆناغی یەکەم قۆناغی دووەم تۆ پێویستت بەوەیە لەگەڵ یەکێکی پسپۆڕا دابنیشی کە شارەزایی لەو بوارەی بوارەیا هەبێ ئەبێ کۆمەڵێ بیروبۆچوونی غەڵەت هەیە تەمرین و ڕاهێنان هەیە پێ دەکات کۆمەڵێ ڕێنمایی هەیە دانیشتنێ لەگەڵیا دانیشی من دڵنیا دەکەمەوانێ کە زۆر زۆر گۆڕانکاری بەسەرایە و حاڵەتی وا کەیسی واش بووە جا گەر ئامادە بی ئیشەڵا ئەو بەرنامەیە و بۆ دانێین بەڵام ئەبێ دوای ماوەیەکی تر هەمدیس دانیشینەوانێ. زۆر چاکە. چەند مانگێکت دەوێ ئەو جەلسانە هەمووی بزانین چۆن ئەبێ دوای ئەوە یەکتریە بینینەوە. زۆر زۆر چاکە و منیش پێم خۆشە و سپاسی جەنابیشتان ئەکەم کە هاوکار بوون تا ئێستا و من سپاسی هەموو لایەک ئەکەم و سپاسی ئەو بەڕێزانیش ئەکەم لەسەر وتەکانیان چونکە بەڕاستی هەر قسەیەکیان کردووە و لە بەرژەوەندی من و ماڵ و مناڵ بووە ئیتر دووبارە سپاس بۆ هەموو لایەک. سپاس. بینەران بیسەرانی خۆشەویست ئێمە ناڵێین ماڵئاوایتان لێکەین حەڵقەکە تەواو نەبووە بەڵام ئەم حەڵقەیە بڵاو ناکەینەوە هەتا ئەم بەڕێزە ئەو چارەسەرە و ئەو ڕێنماییانە وەرەگرێ و دانیشتنانە ئەبینێ دوای ئەوە بەشەکەی تر تەواوەکەین و ئینجا بەرنامەکە بڵاوەکەینەوە کەواتە ناڵێین ماڵئاوا ئەڵێین دوای ماوەیەک تر دێینەوە خزمەتتان. دووبارە سڵاو خۆشەویستان. ئێستاینەوە لای جەنابت کاک نوعمان گیان. بەڵێ. ئێمە یەکەم جار کە ئەم بەرنامەمان تۆمار کرد کۆتاییمان پێ نەهێنا. وتمان دوای ماوەیەکی تر ئێساوە سێ مانگی بەسەر چوو. جەنابت لە ماوەی ئەو سێ مانگەیا تەقریبەن شەش یا حەوت دانیشتن وەرگرتووە. نۆ چالاکی پراکتیکی عەمەلی و کردووە لەسەر حاڵەتەکە و کەیسەکە و. ئێستا بەراورد بەم بە پێش سێ مانگ لەگەڵ ئێستایا چ گۆڕانکارییەک لای تۆ بووە؟ زۆر سپاس دکتۆر گیان سپاس بۆ ئەم دەرفەتە بەڕاستی من زۆر ئیسفادەم لێ کردووە و هەست دەکەم 100% گۆڕام کەسایەتێکی ترم هەیە لەگەڵ چواردەورما کەسایەتێکی ترم هەیە و من هەر دوێنێ دوو سێ جار دەستی خێزانم ماچ کردووە و پێم ڕاگەیاندووە گەردنم ئازار کات بەڕاستی لەبەرەوەی من ئەو ژیانی کە پێشووتر ژیان بەڕاستی ژیانێکی زۆر زۆر ناخۆش بوو لەبەر ئەوە پێویستی کردووە کە من داوای گرتن ئازایەتی لە خێزانم بکەم و و ئیسفادەشم لەو ئینانە وەرگرتووە لەو دانیشتن دانیشتن و چالاکیانە وەرگرتووە کە من بەڕاستی چەندێکە خەریکم من زۆر زۆر گۆڕاوم الحمدلله سپاس بۆ خوای گەورە وە سپاس بۆ دکتۆر ئەو دکتۆرانی کە هاوکارم بوون کە لەگەڵما بوون بەڕاستی من زۆر ئیسفادەم لێ کردووە سپاسی خوای گەورە ئەکەم کە من ئێستا ژیانێکی تر بەسەر ئەبەم الحمدللە. ئێستا ئەو گومانانەی جارانت نەماوە بەرامبەر هاوسەرەکە و مەسەلەن شتێ لە تەلەفیزۆن ئەبینی یا هاوڕێیەک کەسێک بۆ باسەکەن فڵان ژن وای کردوە فڵان پیاو وای کردوە ئەمە بووە ئەمە بووە ئێستا ئەمە نایەی تەتبیقی کەی بەسەر هاوسەرەکەتا و موتابەعەی ناکەیت و ئەو شتەی جارانت نەماوە ئەوی کە لەناو مێشکتا هەبوو دەربارەی خێزانەکە و. بگرە بە عەکسیشەوە دکتۆر گیان ئێستا من ئەو کەسانەم وەلا ناوە لە ژیانی خۆما لەبەرئەوەی پێشووتر ئەو ژیانەیان بۆ هەڵبژاردووم بە بۆنەی ئەوانەوە من بیرکردنەوەی ئەوانم زاڵ کردبوو بەسەر خۆما چەسپاندووم بەسەر ژیانی خۆشما بەڵێ. ئێستا ئەوانم دوور خستۆتەوە تێکەڵاوی هەنێکەکەم کە بەڕاستی ئەوان ژیان ئەزانن ڕێزی ماڵ و مناڵی خۆیان ئەگرن نایان بەنە دەرەوە کاتێکی خۆشە بەنە سەر لەگەڵیانە دڵیان لێ پیس ناکەن جی پی ئێس ناکەن بە سەیارەکانیانەوە بەڕاستی ئەگەر تۆ گەر کە لەگەڵ کەسێکا ژیای لەگەڵ سیقە و پێی نەبێت یانی ژیانێکی زۆر سەختە بەڕاستی من ئەو ماوەیش لە ڕەفایەتێکی زۆر زۆر ناخۆشە یانی بەڕاستی زەختێکی زۆر زۆرم لەسەر بوو دایمە بیرم لای ماڵەوە بوو دایمە وامەزانی ئێستا شتێکی گەورە ڕوو ئەیات بەڵام سپاس بۆ خوا الحمدللە بە جوهدی جەنابتان من توانیم چارەسەر وەرگرم و ئێستاش زۆر زۆر سپاسی هەموو لایەکەکەم. باشە خەو و خواردن و پەیوەندی و لەگەڵ ماڵە خەزورانێ لەگەڵ مناڵێ لەگەڵ خێزانێ لەگەڵ چوزانم چواردەورەکەو چۆنە ئێستا بەراورد بەو سێ سێ مانگ پێش ئێستا؟ الحمدللە سپاس بۆ خوا ئەوەیش بەهرەیەکی خوای گەورەیە کە ئێستا من توانیومە بگەم بەم مەرحەلەی کە بتوانم لە ئەوەڵەوە دەستی ماڵ و مناڵ و ژن و خێزانی خۆم بگرم و بەرەو ژیانێکی خۆشتر بەڕێیان بکەم و نەجاتیان بم لەو ژیانەی کە پێشتر کە من بۆم هەڵبژاردبوون بەڕاستی. ئێستا سەیری کام مۆبایلەکەی ناکەی متابەعەی ناکەی بە هیچ هەر شێوەیەک. ڕۆژانە بزانی چی کردوە چی نەکردوە بە هیچ شێوەیەک. کامێرە و شتە لە ناو سەیارەکە و جی پی ئێس و نازانم چی ئەمانەی تیا نەماوە؟ هیچی تیا نەماوە. ڕەچینە لای لایەنەکەی تر خاتوون ئەمانەی ئێمە ئیڵێن ئێستا ئەم گۆڕانکاریانە بووە لە ژیانتا و ئێستا هەست بە چی ئەکەی تۆ؟ دووبارە سوپاس دوای ماوەیەک کە یەکتریمان بینی وانیە وەڵاهی ناتوانم کاک دکتۆر یانی زۆر زۆر دڵخۆشم سوپاس بۆ خوا ئەو بارودۆخە ناخۆشەمان تێپەڕاند بەسەر ئەو کێشانەیا زاڵ بوون یانی مناڵەکانم ئەڵێی تازە لەدایک بوون خۆم زۆر زۆر دڵخۆشم یانی ناتوانم ئەو دڵخۆشیەم دەرببڕم ماڵی باوکم کە پێشتر بڕیاراندا یانی من لەم پسەنەوانە یانی وتیان جیابەرە لێ ئێستا باوکم چوار حەیوانی کردووە بەخێر کە ئەم بەڵای لەسەر نەماوە سەد لە سەد گۆڕاوە بۆ بە کەسێکی تر سوپاس بۆ ماندووبوونی تۆ سوپاس بۆ هەموو لایەک کە هاوکارمان بوون بە جدی ئێستا کەسێکی ترە یەعنی ژیانمان زۆر زۆر خۆشە تووشی کێشە و شەڕ و موشکیلە نابین یەعنی ئێستا بە تەواوەتی ژیانمان گۆڕاوە. قسە متابەعە و ناکات. نەخێر ئەو شتانە هیچ نەماوە. شەڕ نەماوە. شەڕ نەماوە یەعنی کەسی تر ناخاتە دوام بزانێ بۆ کوێ چم یەعنی تر ئەو شتانە هیچی نەماوە. تەلەفیزۆنەکەتان هەر لەسەر. نا نا ئەنتەرنێتی ئێستا مناڵەکان ئەتوانن بەکاری بێنن یەعنی تر ژیانمان سەد هەر لە سەد لەسەر شتی گۆڕا. باش بەکاری بێنن و مناڵەکان ڕابێنن و نەیەڵن لەو ئینشەڵا. ئەنتەرنێتە با فری نەبێ ئەفلام کارتۆنە شتی پەروەردەییە ئەمانەی کە بۆ مناڵەکەی لەسەر ئەوانە داینێن و فلتەرێکی بخەنە سەرە چی پێڵێنەوە ئەوانەی ئایتی وانە ئەزانن. بەڵێ. باش یانی ئێستا حالیەن وەکو هەستەکەی خێزانێکی بەختەوەرن. بەڵێ. تەبعەن منیش لەگەڵ تۆ سوپاسی ئەمەوە ناکەین کە هاوکارمان بوون یانی ئێمە سوپاس. چەند کەسێک هەر جارەی دانیشتن لە لایەک بوو چکە پێویستی بە چەنەها شت بوو هەبوو پراکتیکی یان عەمەلی کاری لەگەڵە کرد هەموو ئەوانەیە دوا قسەت چیە؟ دوا قسەم ئەوەیە هیوادارم ئەو کەسانەی کە وەکو من بوون چارەسەر بە زەحمەت نەزانن هەموو شتێک بەڕاستی چارەسەرێکی هەیە دکتۆر گیان پێویستە کات لەگەڵ کەسی بەرامبەرا مشاورەیە بکەی بۆ ئەوەی لە ژیان تێ بەس ئەو لەبیر ماوە. کە من پرسیارێکم لێ گرتم پێویستە بە چارەسەرێ و خەریکە تۆزێ تووڕە بووی وتم هەموو شێت زۆر زۆر زۆرم پێ ناخۆش بوو یانی وامەزانی گەورەترین زوڵمە بەرامبەرم ئەکرێ کە یان تۆ نەخۆشی تۆ پێویستت بە چارەسەر هەیە نا من غەڵەت بووم بەڕاستی ئێستا پێویست دەکات ئەو کەسانی کە وەکو منن کە ناتوانن سەعاتێک لەگەڵ خێزانیانە نەبن ئەگەر خێزانیان بڕاتە دەروازان گەورەترین کارەساتە بەرامبەر مێردەکەیان کە ڕوبەڕوویە بێتەوە پێویستە کە وەکو من بڕۆن چارەسەری خۆیان وەرگرن. وەڵاهی من لە کۆتایی ئەم حەڵقە یان بەرنامەیە حەزەکەم هەندێ شت بە ئێوەش و بە بینەرانی بەڕێز و بیسەران بڵێم، بەداخەوە لای ئێمە تاوەکو ئێستا وەکو پێویست ڕۆشنبیری دەروونی بڵاو نەبۆتەوە. لای ئێمە بەهۆی فلیمە مسڕیە کۆنەکانەوە بەهۆی هەندێک موسەلسەلاتەوە بەداخەوە وازان دکتۆری نەفسیان پیشانەیە قژی ئاوای لێ هاتبوو نەوعێک و یانی هەر کەسێ بچوایە بۆ لای پزیشکێکی دەروونی یا بۆ لای چارەسەرکارێکی دەروونی وایان زانی شێت بووە ئەمە نییە ئێمە جۆرەها ڕێنمایی دەروونیمان هەیە قوربان ڕێنمایی دەروونی خێزانیمان ئێمە ئێوە نە حەپی تیا بەکار نە دزی و نەسوو ئەو ئیلا لە کاتێکی پێویستە جەنابت پێویستی پێی بووە ڕێنمایی دەروونیمان هەیە بۆ تەلەبەکانمان بۆی چۆن بخوێن و چۆن سەعی بکەن من چ عیلاقەی بە شێتیەوە هەیە ڕێنمایی دەروونیمان هەیە بۆ ئەوەی چ بەشێک وەرەگری چ میهنەیە چ پیشەیە هەڵەبژێری ڕێنمایی دەروونیمان هەیە بۆ ئەو کەسانەی بۆ نموونە لە بواری هاوسەرگیرییا کێشەیان هەیە لە مناڵ بەخێوکردنە مەبەستم ئەوەیە هیوادارم لەمەودوا ئەگەر یەکێ پێی وتین تۆ کێشەیەکی دەروونی و هەیە یا باری دەروونی تەواو نییە بە غەڵەت تێنەگات چونکە ئەمەی کە خەڵک ئەڵێ شێتی ئەمە نەخۆشی عەقڵیە ئەمە جیایە ئەمە هەر لە مناڵیەوە دەرەکەوێ ئەمە خەلەلە لە پرۆسە عەقڵیەکانە لە مێشکا لە چیا جیاوازە حەتا جیاوازیشە لەوەی کە پێڵێن پەروەردەی تایبەت کە هۆکارێک هەیە گەشەی دواکەوتووە ئەمەی تر دەروونیە هەموو کەسێک با پێوە بڵێم بە مامۆسای زانکۆ بە مامۆسای ئاینیەوە بە پزیشکەوە بە خوێنەوارەوە بە نەخوێنەوارەوە بە ژنەوە بە پیاوە بە مناڵەوە بە گەورەوە ئەگەری ئەوە هەیە بارودۆخێکی نالەبار ببێ زوڵم و ستەمێک هەبێ، سترێسێکی زۆر هەبێ کۆی کەیتەوە لە ناو تووشی کێشێکی دەروونی و نەخۆشیی دەروونی مان بکا، بەڵام هەمووی چارەسەری هەیە. لەبەرئەوە من سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ خوا کە ئێوە کەسانێک بوون بە هۆکار ئەو کێشەیە چارەسەر بوو و هیوادارم هەر خێزانێکیش کێشەی ئاوا دڵپیسی هەیە، غیرەی هەیە، چی هەیە چی هەیە، یەکسەر بڕیاری تەڵاق و لێکجیابوونەوە نەیەن و یەکسەر قەرا بڕیاری خێرا نەیەن و بەدوای ڕێگە چارەیا بگەڕێن. من دڵنیام خوای گەورە کە نەخۆشییەک ئەنێرێت دەرمانەکەشی بۆ ناردووە، کە کێشەیەکمان هەبێ ڕێگە چارەش هەیە. هیوادارین ئینشەڵا هەموو خێزانەکان بەختەوەر بن، لە هەموو بەڵا و ناخۆشییەک بەدوور بن. تا هەڵقەی داهاتوو، تا بەرنامەیەکی تر، خودای گەورە پشتیوانی هەموو لایەک بێ خواتان لەگەڵ.